بەڵێ بەردەوام دەبین و دەچینە تەوەری یەکەمی پرۆگرام کە تەوەرەکار تایبەتە بە هۆکارەکان و هەروەها ڕێگە چارەکانی ئەو لافاوەی کە دوێنێ بەداخەوە لە هەولێر کارەساتێکی زۆر دڵتەزێری لێکەوتەوە. باز لە زیانەکانی لافاو دەکەین لە شاری هەولێر و هەروەها ڕێگە چارەکان، بۆچی تا یعنی چەندین جارە ئەم لافاوە لە هەولێر دووبارە دەبێتەوانێ و ڕێگە چارەسەرەکان چیە، ماستەر پلانی شار بۆ ڕێگریکردن لەم ڕووداوە نەخوازراوانەی کە ڕووبەڕووی شاری هەولێر دەبێتەوە چیە؟ تایبەت بەم بابەتە زۆر بەڕێز لوقمان وەردی، سەرۆکی لیژنەی شارەوانی و گەشت و گوزار لە پەرلەمانی کوردستان لامان ئامادەیە لە ڕێگەی سکایپەوە. کاک لوقمان، سڵاوت لێبێ و بەیانیت باش بێ. هۆکار چیە چەندین جارە لە شاری هەولێر ئەم لافاوە، ئەم دیاردەیە دووبارە دەبێتەوە؟ بەڵێ، بەناوی خوای گەورە و میهرەبان. بەداخەوە جارێکی تر لافاو شاری هەولێری گرتەوە و لە سەرەنجام ژمارەیەک هاوڵاتی بوونە قوربانی. لێرەوە پرسە و سەرەخۆشی خۆمان دەکەین و هیوادارین حکومەتی کوردستان هەرچی زووە قەرەبووی هاوڵاتیان بکاتەوە و هەموو ڕێگایەک بگرێتە بەر بۆ ئەوەی ئەو هۆکارانەی کە ئەبنە مایەی سەرهەڵدانی لافاو ڕێگریان لێ بکرێت. لە ڕاستیدا شاری هەولێر و هەڵکەوتەی جوگرافیای و تۆپۆگرافیای شاری هەولێر شێوازێکە کە لە دەرەوەی شار کۆمەڵە گرد و تەپۆلکە لە ئەنجامی دابارینی بارانی بەخوڕ کۆی ئاوەکە کۆ ئەبێتەوە و ئەڕژێتە ناو شارەکان و وێڕای ئەوەی کە ئەمە یەکێکە لە باڵی هەڵکەوتەی جوگرافی، سەرەڕای ئەوەی کە بەپێی ماستەر پلانی هەولێر دیاری کراوە کە لە هەولێر چەند کەندێکی سروشتی هەیە، ئەو کەندە سروشتیانە لە ماستەر پلانی شاری هەولێر دیاری کراون و تەرقیمیش کراون، بەداخەوە لە ئەنجامی فراوانبوونی شار لەو ساڵانەی دواییدا و بە دیاریکراوی با بڵێین دوای پەرەسەندنی دیاردەی دروستکردنی گوندی گوند و با بڵێین سیتی سیتیەکان لە چوارچێوەی ئەوەی کە ناوی لێنراوە پڕۆژەی وەبەرهێنان، لە ڕاستیدا ئەمە وەبەرهێنان نییە. ئەمانەش وای کردووە زێدەڕۆییەکی ئێجگار زۆر بکرێتە سەر موڵکی گشتی و هەروەها ئەو زێراب و ئەو کەندە سروشتیانەی کە ساڵانێکی زۆرە ئاو ڕێڕەوی سروشتی خۆی دیاری کردووە، کەندەڵا کەندێکی زۆری دروست کردووە کە لە ڕێگە ئەو کەندانەوە ئەو ئاوەی کە لە دەوروبەری شاری هەولێر کۆ ئەبێتەوە لە ڕێگە کەندەکانەوە چارەسەر کرا و ڕۆیشتە دەرەوەی شار، بەڵام ئەم کەندانە پڕ کراونەتەوە. ئەمە ئەبێتە هۆی ئەوەی کەوا ئاو ڕێڕەوێکی دیاریکراوی نەبێ، سەرەنجام ئەو کارەساتە گەورانەی لێ دروست دەبێ و هەر وەکوو بینیمان کە لە لافاوەکەی یەکەم لە شاری زێڕین کەندی سروشتی پڕ کرابووە، سەرەنجام ئاو ڕێڕەوی خۆی با بڵێین نەبوو کە پێیدا بڕوا، سەرەنجام ئەم کارەساتەی لێ دروست کراوە. ئەو جارەشیان هەم لە گوند با لە دارەتوو و هەم لە نێوان گەڕەکی فەرمانبەران و ڕۆشنبیریش، بەپێی زانیاریەکانی ئێمە ئەو کەندە سروشتیانە جارێکی تر پڕ کراونەتەوە، پڕۆژەی لەسەر دروست کراوە، پڕۆژەکانیش پڕۆژەی کەرتی تایبەتە. ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کەوا چاودێریەکی ورد نییە و هەروەها زێدەڕۆییەکی یەجگار زۆر لەسەر زەوی و لەسەر موڵکی گشتی لە شارۆچکەی هەولێرە و ئەمە موخالەفە و سەرپێچیەکی گەورەی یاساییشە، چونکە ئێمە لە پەرلەمانی کوردستان لە ساڵی 2021 یاسای پاراستنی تۆڕ و بنچینەکانی ئاو و ئاوڕۆمان دەرکرد، بەپێی ماددەی 15 ی یاسای ژمارە چواری ساڵی 2021 هەموو کەندێکی سروشتی موحەڕەماتی خۆی هەیە، موحەڕەماتی کەندی سروشتی ئەبێت 10 مەتر بۆ 20 مەتر هیچ بە هیچ شێوەیەک نە پڕۆژەی لێ بکرێت تەنانەت ستونی کارەباش نابێت لە موحەڕەماتی با بڵێین کەندە سروشتیەکان دابنرێت، کەچی ئێمە بینین کەندە سروشتیەکان پڕ ئەکرێنەوە و ئەکرێنە پڕۆژە و سەرەنجامیش هاوڵاتی هەژار و کەم دەرامەت و گەڕەکە هەژارنشینەکان ئەبنە زیانمەند و زەرەرمەندی یەکەم. بۆیە ئەبێ حکومەت لەسەر ئەم پرسە ڕێکاری پێویست بگرێتە بەر، چونکە ئەمە حاڵەتی دووەمە دووبارە ئەبێتەوە و دڵنیام ئەگەر چارەسەر نەکرێ حاڵەتی تریشی بەدوادا دێ و چارەسەرکردنیشی شتێکی ئەوەندە ئەستەم نییە، وێڕای لابردنی زێدەڕۆییەکە، بەپێی قانوونەکە دەبێ زێدەڕۆیەکە لاببرێ و دەبێ دۆخەکە کەندەکان بگەڕێنەوە باری سروشتی پێشووی خۆیان، بەڵام کۆمەڵێک هەنگاوی تریش هەیە. ئەتواندرێ حکوومەت بیهاوێ بە ئامانجی ئەوەی کەوا ڕێگری بکا لە کاک لوقمان دواتر هینە سەر ڕێگە چارەسەرەکان، بەڵام سەبارەت بە هۆکاری لافاوەکەی دوێنی شاری هەولێر هەڵبەتە چەندین هۆکار باسی لێوە دەکرێت، دەوترێت کە لافاوەکە لە ناوەختدا بووە یاخود لە کاتی درەنگانی شەودا بووە کە هاوڵاتیان بێ ئاگا بوون یاخود هاوڵاتیان لە خەودا بوونە، هەروەها باس لەوە دەکرێت کە بەهۆی فراوانبوونی یەکەکانی نیشتەجێبوونەوە و هەروەها کەرتی تایبەت تاوانبار دەکرێت بە هۆکاری لافاوەکە، لەگەڵ ئەوەشدا چەندین ڕۆژە کەشناسی هەرێمی کوردستان ڕایگەیاندووە کە شەپۆلێکی بارانبارین ناوچەکانی هەرێمی کوردستان دەگرێتەوە. هۆکاری سەرەکی لافاوەکەی دوێنی شاری هەولێر بۆچی دەگەڕێتەوە؟ بۆچی پێشتر ئامادەکاری نەکراوە لە ئەگەری ڕوودانی هەر لافاوێک؟ وەکو ئاماژەم پێدا زێدەڕۆیی لەلایەن پرۆژەکانی نیشتەجێبوون یەجگار یەجگار زۆر و کەندە سروشتیەکان پڕکراونەتەوە، کە کەندی سروشتی پڕکراوە پڕکراوە ئاو ڕێڕەوی خۆی نابێ با بڵێن پێیدا بڕوا، سەرەنجام ئاوە کۆ ئەبێتەوە ئەم گەڕەکانە ئەگرێتەوە، بۆیە ئەمە پەیوەندی بۆ ئەوە نییە کە بارانی بەخوڕ ساڵانی ڕابردووش باریوە، لە نیوەشەوە بارێ لە ڕۆژە بارێ، ئەمە دەرەنجامەکەی هەمان شتە، بۆیە ئەمە بە دەرەجەی یەک سەرپێچی کردنە لەلایەن پڕۆژەکانی وەبەرهێنانەوە چاوپۆشی کردنیشە لەلایەن دەسەڵاتی ئیداری ناوچەکە، خۆ تۆ ئەگەر و جگە لەوەش ئێمە گەر سەیری هەولێر بکەین، هەولێر لە ڕاستیدا زێرابی سندوقی بۆ نەکراوە، ئێستا گەر تۆ بەراورد بکەی شارێکی وەکو سلێمانی بەنموونە بێنیەوە، سلێمانی بەشێکی زۆری شار ئەتوانم بڵێم سەدا نەوەتی شار زێرابی سندوقی بۆ کراوە، ئاوی بارانی بەخۆ دێ بەڵام ئاوەکە لە زێرابی سندوقی ئەڕوا، واتە کەندە سروشتیەکان پێشووتر هەموو کراوەتە زێرابی سندوقی و و معالەجە کراوە، لە هەولێر ئەمە نەکراوە، هەموو ئاوەکان دێتە سەر سەر با بڵێین لەسەر ڕووی زەوییەوە، زەویش هەمووی کراوەتە پڕۆژە و هەموو سەب کراوە و بواری ڕێڕەوی ئاو نییە ئاوی تێدا دەرچێت، بۆیە باشترین چارەسەر بۆ هەولێر ئەوەیە وێڕای ئەوەی ئەو زێدەڕۆییانە و ئەو چاوپۆشیانەی ئەکرێ لە پڕۆژەکانی نیشتەجێبینی بواری وەبەرهێنان کە لە ڕاستیدا ئەمە وەبەرهێنان نییە چونکە ئەمە ڕووتانەوەی گیرفانی خەڵکە و ئەمە دەوڵەمەندبوونی کۆمەڵێک خەڵکە لەسەر حیسابی بەناو وەبەرهێنان چونکە ئەمانە هەموو پڕۆژە و یەکەی نیشتەجێبوون و بە زەویەکەیان بە بەلاش دەستەکەوێ و و یەکەکانی نیشتەجێبوونیش بە پارەیەکی خەیاڵی بە هاوڵاتیان ئەفرۆشن بۆیە ئەبێ حکوومەت کۆمەڵێک هەنگاو هاوێ بیهاوێ وێڕای ئەوەی کەوا کەندە سروشتیەکان ئەبێ پارێزگاریان لێ بکرێ چونکە ئەوانە ڕێڕەوی دەرچوونی ئاوی زیادەی بارانن ئەبێ لە دەوروبەری شاری هەولێر بازنەیەکی چارەسەرکردنی ڕێڕەوی ئاو بکرێ وێڕای ئەوەی کۆمەڵێک سەد و بەربەستی بچووک بچووکی دەستکرد دروست بکرێ، لە زۆرێک لە وڵاتان و لە شارەکان ئەم حاڵەتە هەیە، بە دیاریکراوی لە هەولێر ئەبێ ئەمە بکرێ، کۆمەڵێک سەدی بچووک، کۆمەڵێک بەنداوی بچووکی دەستکرد دروست بکرێ، کە ئەمە چەند سوودێکی ئەبێ، یەکەم ئاوی باران گل ئەداتەوە لە لافاو ڕزگارمان ئەبێ، دووەم ئاوی ژێر زەوی ئەبوژێتەوە، بیرمان نەچێ ئەوساڵ وشکەساڵی بوو لە هەولێر لە سەرووی 1200 مەتر، قووڵایی 1200 مەتر ئەو کات ئاو ماوە، پێشووتر لە 130 مەتر لە هەولێر ئاوت دەست دەکەوت، ئێستا لە 1200 مەتر ئاوت دەست دەکەوێت، ئەگەر ئەم بەربەستانە بکرێن، ئەم بەنداوە بچووکانە بکرێن، ئاوی ژێر زەوی زیاد دەکا، چارەسەری کێشەی ئاوی باران ئەبی، کاریگەری لەسەر ئاو و هەوا ئەبی و پشتێنەیەکی سەوزایی جوانیش بۆ دەوروبەری شاری هەولێر دروست دەکا، بۆیە ناکرێ وا سەیر بکەین بە دیار ئەوەی کەوا هەر بارانێکی بە لێزمە باری بەداخەوە هاوڵاتیانی هەژار و گەڕەکە هەژارمەندەکان ببنە زەرەرمەند و ئەوەی کە ناویشی لێ ئەنێن قەرەبوو کردنەوەی هاوڵاتیان کە هەموو لایەکمان جەخت لەسەرەوە کەینەوە ئەوە قەرەبووی هاوڵاتی نییە چونکە هاوڵاتیەک کە ڕەنگە 30 ساڵ 20 ساڵی بوێ تا ماڵێک بنیادەنێ تۆ دەی بە 2000 3000 دۆلار قەرەبووی ئەکەێتەوە هەر هاوڵاتیەک بەلانی کەم لە سەرووی 10000 دۆلار 20000 دۆلار هاوڵاتی هەیە تا 10000 دۆلار زەرەرمەند بۆ وێڕای زەرەری گیانی کە بە هیچ شێوەیەک بە هیچ شتێک زەرەری گیانی قەرەبوو ناکرێتەوە بۆیە پێویستە حکوومەت هەنگاوی بهاوێژێ ئێمە لە لافاوەکەی ڕابردووش دوای ئەوەی بە شێوازێکی مەیدانی چوین سەردانی شوێنی لافاوەکەمان کرد تەئکیدمان کردەوە کە ئەبێ ئیجرائاتی پێویست بکرێ ڕاستە لە سەرەتا ڕاگەیەندرا کە ئەو وەبەرهێنەی سەرپێچی کردووە لە لەسەر کەندی سروشتیەکە گیراوە بەڵام دواجار ئێمە نەمانبینی ئیجرائاتێکی وا بکرێ بۆیە بەداخەوە کە ئەمە وای لێهات کە حاڵەتی دووەمیش دووبارە بۆوە من دڵنیاتەکەم ئەگەر ڕێگری لێ نەکرێ حاڵەتی سێیەم و چوارەمیش بەداخەوە دووبارە ئەبێتەوە چونکە باشە کاک لوقمان. ئەو کەندە سروشتیانەی کە پڕکراونەتەوە لە دەوروبەری شاری هەولێر بوارێک نەماوە ڕێڕەوێک نەماوە ئاوی پێدا دەرچێ بۆیە سەرەنجام ئەو گرفتانەی لێ دروست دەبن. بەڵێ کاک لوقمان دیارە باست لەوە کرد کە ئاوەڕۆی هەولێر بەپێی پێویست نییە کێ لەم ڕووەوە کەمتەرخەمە چەند ساڵە ئێمە ئەبیستین کە ئاوەڕۆی هەولێر بەپێی پێویست نییە لە ئەگەری لافاوێکی زۆر بارانێکی بەخوڕ ڕووبەڕووی ئەم کارەساتە دەبێتەوە و تا ئیستە چارەسەر نەکراوە کێ کەمتەرخەمە لەم ڕووەوە؟ وەڵا ئەکید حکوومەت و لایەنی پەیوەندیدار لە سەرۆکایەتی شارەوانییەکان و ئەوانە کەمتەرخەمن لەوەی کە ڕێڕەو با بڵێن زێرابی سندوقی نەکراوە، چونکە هەولێر شارێکی گەورەیە و بەردەوامیش هەولێر پایتەختی هەرێمی کوردستانە و بەردەوام لە فراوانبووندایە، یانی بە شێوازێک هەولێر فراوان بووە بە تایبەت دوای جادەی 120 150 مەتری کە ئەتوانم بڵێم بە شێوازێکی ناتەبیعی فراوانە بێ، بۆیە ئەمە ئەبێ موعالەجە بکرێت، چارەسەر بکرێت. زێرابی سندوقی نەکراوە، کەندە سروشتیەکانیش پڕ کراونەتەوە و زێدەڕۆییەکی ئێجگار کراوە کە سەر با بڵێین ڕێڕەو و دەرچەی ئاو، سەرەنجام ئەوەی لێ دروست بووە کە بینیمان بەداخەوە. بەڵێ، کەواتە بۆچی ئەمە ناکرێتە پڕۆژەیاسایەک و پێشکەشی پەڕلەمانی کوردستانی بکرێت بۆ ئەوەی کە بتوانن ڕێگەچارەیەک بۆ ئەو پرسە بدۆزنەوە لە کاتێکدا کە دەزانرێت هۆکاری سەرەکی ئەو لافاوانەی لە ئێستادا لە شاری هەولێردا هەیە نەبوونی ئاوەڕۆیەکی پێویستە بۆ ئەوەی کە لافاو دروست نەکات. من وەکو ئاماژەم پێدا ئێمە قانونمان دەرکردووە یانی گرفتی نییە لە ڕووی یاساییەوە پێشنیازەیاسای پاراستنی تۆڕ و بنچینەکانی ئاو و ئاوەڕۆ یاسای ژمارە چواری ساڵی 2021 ئێمە هەر زوو کە دەست بەکار بووین لە لیژنەی شارەوانی لە پەرلەمانی کوردستان درکمان بەوە کرد کە فەراغی قانونی هەیە بۆ پاراستنی تۆڕ و بنچینەکانی ئاو و ئاوەڕۆ بۆیە قانونی ژمارە چار ساڵی 2021 مان دەرکرد کە لە ماددەی 12 تا ماددەی 18 تایبەتە بە پاراستنی ڕێڕەوەکانی ئاو و موحەرەماتمان بۆ دیاری کرا وەکو من ئاماژەم پێدا کەندێکی سروشتی نەک ئەبێ نابێ دەستکاری بکرێ بەڵکو ئەبێ لە لای ڕاست و چەپی لە لێوارەکانیەوە دە مەتر بەلانی کەم تا 20 مەتر کە ئەمە لیژنەیەکی هەندەسی لە شارەوانی دیاری ئەکا ئەبێ ئەمە موحەرەماتە نابێ دەستکاری بکرێ بەداخەوە نەک ئەوە دەستکاری کراوە بۆ ئاگاداریتان لە سنووری گوندی گەزنە و ئەو ڕێگای بەرەو دهۆک ئەچێ کۆگای با بڵێین مەخزەن لەسەر بۆڕی ئاوی ئیفراج دروست کراوە لەسەر نەفسی بۆڕیەکە کە ئێمە لایەنە پەیوەنددارەکانمان ئاگادار کردۆتەوە کە ئەبێ ئەم زێدەڕەوییانە لابەن زێدەڕەوی بە شێوازێک کراوە کە سەرەنجام ئەم حاڵەتانەی لێ دروست بۆیە ئێمە لە ڕووی قانونیەوە هیچ گرفتێکمان نییە گرفتمان لەوەیە کە بە پێی حوکمەکانی یاسای ژمارە چواری ساڵی 2021 هەر شارەوانی ئیجرائات و ڕێکاری پێویست بگرێتە بەر، هەموو ئەو بەربەست و زێدەڕۆیانە ئەبێ لاببا و ئەبێ کەسی زێدەڕۆکار سزا بدرێ، سزایەکی ماددی بدرێ و ئەبێ دۆخەکەش بگەڕێنێتەوە قۆناغی پێشوو. بۆیە لە ڕووی قانوونییەوە ئێمە ئەشکالمان نییە، ئەشکالەکەمان لەسەر ئەوەیە لایەنە پەیوەندیدارەکان پێویستە ئەم یاسایە وەکو خۆی جێبەجێ بکەن. باشە کاک لوقمان دیارە باس لەوە دەکەن کە شار بە شێوەیەک گەورە بووە گەشەسەندنی بەخۆیەوە بینیوە کە لە چوارچێوەی پلانێکی ستراتیژیا نەبووە هەر کۆمپانیایەک هەر وەبەرهێنێک دەیەوێت یەکەیەکی نیشتەجێبوون دروست بکات بێگومان ڕەزامەندی لە لایەنی پەیوەندیدار وەردەگرێت کەواتە لێرەیە با بڵێین هۆکارەکە ئەو کۆمپانیانن یاخود لایەنی پەیوەندیدار شوێنی دروست زەوی دروستیان نەیاوە بە یەکەکانی نیشتەجێبوون تا ڕێڕەوی ئاو لە کاتی بارانێکی بەخوڕدا نەگیرێت و ئەم هۆکاری لێ نەکەوێتەوە. پلانی دوور مەودا بۆ ئەمە چۆنە؟ نیشتەجێبوون سەرپێچیان کردووە، بەڵام خۆ ئەبێ دەسەڵاتی جێبەجێکردن کاتێک کە مۆڵەت ئەداتە کۆمپانیایەک، ئەم مۆڵەتانە بە دوو شێواز ئەدرێن، یا لە ڕێگای دەستەی وەبەرهێنان ئەدرێت، یا لە ڕێگای شارەوانییەوە ڕاستەوخۆ زەوی بۆ تەخسیس ئەکرێ و ئەکرێتە یەکەکانی نیشتەجێبوون. بەڵام ئەبێ چاودێری بکرێت چۆ تۆ چۆن ئەبێ کەندێکی سروشتی بیدەیە کۆمپانیایەک و بەداخەوە حاڵەتێکی تر هەیە ئەو کۆمپانیانەی کە یەکەکانی نیشتەجێبوون دروست دەکەن بەشی زۆریان پابەندی ئەو تەسمیم و site plan ە نابن کە لە ئەساسدا مۆڵەتەکەی لەسەر وەرەگرن هەم لە دروستکردنی زێراب بۆ ئاوەڕۆ و چارەسەرکردن و معالەجەکردنی ئاوەڕۆ و هەم تەنانەت لەو خزمەتگوزاریانەی کە پێویستە لە ئەنجامی پڕۆژەکەش جێبەجێ بکەن، بەشی زۆریان پابەند نابن، بەشی زۆریان سەوزایی سەرەتا دیارەکەن دواتر ئەیفرۆشنەوە و ئەیکەن بە یەکەی نیشتەجێبوون. بۆیە چاودێرییەکی وردی لەسەر ئەم پرسە تاکو ئێستا نییە. بەداخەوە چاوپۆشییەکی و ئاسانکاری و چاوپۆشییەکی یەجگار یەجگار زۆر هەیە لەسەر دروستکردنی یەکەکانی نیشتەجێبوون لە شار و شارۆچکان. تۆ سەیر بکە. هیچ وەبەرهێنێک نایە با داوای دامەزراندنی شارێکی پیشەسازی بکات. وەبەرهێن نایە دامەزراندنی داوای دامەزراندنی کارگەیەکی گەورە بکات بۆ ئەوەی فرسەتی کار بۆ هاوڵاتیانی هەرێم هەرێمەکەمان دەستەبەر بکات بۆ گەنجان و لاوان دەستەبەر بکات. کەمتر با بڵێین ڕێکەکەوێ کە کۆمپانیایەک بێ داوای ئەوە بکات کە کارگەیەکی گەورە بۆ ساغکردنەوەی بەروبوومی خۆماڵی دابنێت و بۆ ئەوەی با بڵێین چارەسەری با هەم بەرهەمی ناوخۆیی ساغ بکرێتەوە لە ناو وڵاتدا جوتیارەکە قازانج بکا هەم فرسەتی کار دروست کا ئەوەی دێ داوا ئەکا هەمووی داوای دروستکردنی باڵەخانە و یەکەی نیشتەجێبوون ئەکرا سەبەب چیە؟ هۆکارەکەی ئەوەیە زەویەکەی بە بەلاش دەست دەکەوێت و خانوویەک لەسەر ئەم زەویە دروست دەکات بە نرخێکی کەم ڕەنگە بە 10,000 دۆلار خانووەکە تەواو کە یان کەمتریش لە سەرووی 20 تا 30,000 دۆلار بە هاوڵاتی فرۆشێ و پارەکەش cash وەرەگرێ. واتە ئەو کۆمپانیانە یانی ئەو کەسانە لە موددەیەکی ساڵێک تا دوو ساڵ پارەیەکی یەجگار یەجگار زۆر قازانج دەکەن و وەدەستیان ئەکەوێت لەم گۆڕ ئەبنە ملیۆنێر بە بە سەدان ملیۆن دۆلار سەرمایە پێکەوە ئەنێن. بۆیە ئەمە وای لێکردە لە ڕاستیدا دروستکردنی یەکەکانی نیشتەجێبوون بووتە دیاردە و چاولێکەری و ئەمە و چاوپۆشی کردنێکی یەجگار یەجگار زۆریش لە لەم پرسەدا هەیە. بۆیە ئەمانە سەرپێچی ئەکەن، چاوپۆشیان لێکراوە و چاوپۆشیان لێ ئەکرێ، تەنانەت زێدەڕەویان کردۆتە سەر کەندەکانی سروشتی و و ڕێڕەوەکانی ئاوەڕۆ، بۆیە سەرەنجام کارەساتی وای لێ ئەکەوێت. بەڵێ، کەواتە کاک لوقمان لە دوایین هەنگاو و لە دوایین ڕێگا چارە بۆ ڕووبەڕووبوونەوەی کارەساتەی کە لە هەولێردا ڕوویدا، هەروەها کە ئەگەری هەیە لە ناوچەکانی دیکەی هەرێمی کوردستانیش دا دووبارە بێتەوە، بەڵێ چ ڕێگا چارە یاخود چ ئیجرائاتێک دەگیرێتە بەر بۆ ئەوەی کارەساتێکی لەو شێوازە دووبارە نەبێتەوە و پێویستە چی بکرێت؟ ئێمە تەئکید لەوە ئەکەینەوە کە لایەنە قانونیەکەی ئەمە یاسای ژمارە چاری ساڵی 2021 مان هەیە بەبێ حکوومەت و لایەنە پەیوەندارەکان یاسای وەک خۆی جێبەجێ بکەن. دوو، ئەبێ لە ڕێگای پێکهێنانی لیژنەیەکەوە کە حکوومەت دوێنێ ڕایانگەیاند لیژنەیەکیان پێکهێناوە، ئێمەش وەکو لیژنەی شارەوانی لە پەرلەمانی کوردستان لە نزیکەوە چاودێری کەین، بێ ئیجرائاتی پێویست بکرێ، هەموو ئەو بەربەستانە لاببرێن، ئەو زێدەڕۆیانەی کە کراوەتە سەر ڕێڕەوەکانی ئاو لاببرێ. من ئاماژەم پێکرد لە گەڕەکی فەرمانبەران و ڕۆشەنبیری کەندێکی سروشتی پڕ کراوێتەوە و کەسێکی دەستڕۆیشتوو سۆپەر مارکێتێکی لەسەر دروست کردووە، ئەم کارەساتە گەورەی لە دوو گەڕەک لێکەوتەتەوە. ئەمانە ئەبێت لاببرێن، ئەمانە ئەبێت چارەسەر بکرێن، ناکرێت چیتر چاوپۆشی بکرێت لەژێر هەر بیانوویەکدا بێ، ئەمە پاساو هەڵناگرێت، چونکە سەرەنجام ئەگەر ئەگەر لافاوەکەی ڕابردووی زیانی مادی لێکردەوە، بەداخەوە 12 کەس کەم نییە لە وڵاتێکدا لە شەوێ لە سەعاتێکدا ببنە قوربانی هەڵەی چەند کەسێک یا چاوپۆشیکردن لە لە چەند کەسێک لە پێناوی دەستکەوتنی کۆمەڵێک با بڵێین پارە بۆ گیرفانی چەند کەسێک. بۆیە ئەمە ئەبێ هەنگاوی جدی بۆ بهاوێژدرێ و ئەبێ چارەسەری ئەم پرسە بکرێ. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز لوقمان وەردی سەرۆکی لیژنەی شارەوانی و گەشت و گوزار لە پەرلەمانی کوردستان. سپاس کە لە ڕێگەی لە ستودیوکانمان لە هەولێر لەگەڵمان ئامادەبوویت. سپاس بۆ ڕوونکردنەوەکانت. ئومێد دەکەین کە جارێکی دیکە کارەساتی ئەوها لە هیچ شوێنێکی کوردستان دووبارە نەبێتەوە و ئومێد دەکەین ئەو هەواڵانەی کە بۆ قەرەبووکردنەوەی هاوڵاتیان هەیە بە زووترین کات بێت تاکو ئەو لایەنە دەرونیەی کە ئێستا بەداخەوە لە بارودۆخێکی ناخۆشدان تا ڕادەیەک لایەنی دەرونیان ئاسوودەتر بێت.